سڵاوتان لێبێت دواجار لە کۆتاییە ئینستاگرام تایبەتمەندیەکەی active کرد کە تایبەتمەندیەکەش ئەتوانین بڵین بەشێکی بەڕاستی پێویستە هەموو کەس حەزەری لێ بکە و بەشێکیش ئەتوانین بڵێین کە بەشە کەمەکەیەتی سوودی هەیە کە بەداخەوە بۆ وڵاتی خۆمان یا بۆ زۆرینەی وڵاتانی ڕۆژهەڵاتی ناوەڕاست ئەکرێ بڵێین مەترسیەکەی زیاترە لە سوودەکەی ئەویش زیادکردنی تایبەتمەندی location ە location map ەکە هاوشێوەی ئەوەی سناپچات کاتێک کە هاوڕێکانت یان خۆت location ەکەت on ەبێ لەسەر نەخشەی سناپچات هەموو هاوڕەکانت بینی کە لەکوێن ئێستا ئەمەش بۆ ئینستاگرام زیاد بووە لە کۆتاییە هەموو بەکارهێنەرێک ئەم تایبەتمەندی بۆ زیاد بووە لەسەر application ەکەی بە دڵنیاییەوە بێ update ی کردبێ یان ئەگەر ئۆتۆماتیک update ی لەسەر بێەوە ئەم تایبەتمەندیە بۆ زیاد بووە ئەم تایبەتمەندیە ئەوەیە کە ئەگەر بێت و تۆ location ەکەت on بێ ئەوە هاوڕەکانە دەزان کە تۆ لە چ شوێنێکی لە ماڵەوەی لە مەکتەبی لە ڕیستۆرانتی لە دەرەوەی ئیتر لە هەر شوێنێکی ئەم جیهانەیە بیت بە مەرجێ ئەگەر location ەکەت on بێ ئەوە لەسەر نەخشەی ئینستاگرام پیشانیەیە بۆ ناچالاکردنی ئەم تایبەتمەندیە یا off کردنی ئەم تایبەتمەندیە ئەبێ پێویستە بچیتە سەر بەشی direct message واتە بەشی نامەکانت کاتێک گەچیتە بەشی نامەکانت لەژێر ڕسمەکەت ئەوەی بازنەکە لە خوارەوە location ەکە نووسراوە ئەگەر سوور بێت و نووسرا بێ off ئەوە تۆ هیچ کێشەت نییە و لەسەر نەخشە دەرناکەوی بەڵام ئەگەر نووسرا بێ on یان custom ە کردبێ پێویستە پەنجەیەکی پیا بنەی بەو نووسینە سوورەیە دواترت با بۆ پەڕەیەکی تر لە بەشی سەری سەرەوە ئەوی بە هەمان شێوە لەویا نووسراوە location ەکەت کە ئاخۆ on ە یا off ئەگەر ئەتەوێ off ی کەی یا on ی کەی پەنجانەی بەو نووسینە سوورەیە دواتر ئەم بەشانت بۆ کاتەوە کە ئەتوانیت location ەکەت on بکەی ئەتوانی location ەکەت تەنها بۆ هاوڕەکانت بێ یان بۆ هاوڕێ نزیکەکانت بێ یا بۆ چەند کەسێکی دیاریکراو بە نمونە custom یەکەی ئەڵێ با دوو کەس یا سێ کەس یا چوار کەس بزانن کە من لە کوێم یا لە کوێنیم بۆ بەشی خواریشەوە کۆتاییە ئەمە تایبەتمەندیەکە off ەکەیت واتە تۆ بە هیچ جۆرێک لەسەر نەخشەی ئینستاگرام دەرناکەویت و سەلامەت دەبی ئەمەش تایبەتمەندیە نوێیەکەی ئینستاگرام بوو بەکارهێنانی لە دەستی تویایە تۆ ئاخۆ on یەکەی یا off چکە بژاردەکە ئینستاگرام یایەتی بە بەکارهێنەر هیوادارم ئەم بابەتە سوودی هەبوو بێ و کاتێکی خۆش خواتان لەگەڵ.